لەگەڵ ئاڵۆزبوونی پرسی سەرۆکایەتیی هەرێم و کەمبوونەوەی ڕێگاکانی چارەسەرکردنی ئەو پرسە، هەڵبژاردنی پێشوەختە وەک یەکێک لە ڕێگاچارەکان خرایەڕوو. بارزانیش لە پەیامەکەی نۆی ئابدا لە خاڵی سێهەمدا ڕایگەیاند، گەر لایەنەکان نەگەیشتن بە سازان، دەبێت بەرەو هەڵبژاردنی پێشوەختە بچن. دواتریش زۆرێک لە لایەنەکان ئامادەیی خۆیان بۆ ئەو هەڵبژاردنە دەربڕی. بە وتەی هەندێک لە حیزبەکان و چاودێرەکانی هەڵبژاردن، لە هەڵبژاردنەکانی ڕابردووی هەرێمدا ساختەکاری ئەنجام دراوە و لە ئێستاشدا بۆ ئەنجامدانی هەر هەڵبژاردنێک ئەو ترسەی خۆیان نەشاردۆتەوە بەو هۆیەی تۆماری دەنگدەران تا ئێستا لە ناوی دووبارە و ناوی مردووەکان پاک نەکراوەتەوە. لە ڕاستیدا ئەو تۆماری دەنگدەرانە ئێستەش دەنگدەری تری دێتە سەر کە هی هەرێمی کوردستان نییە. هەڵبژاردنی پێشوەخت و هەڵبژاردنی ئاسایش بەو تۆماری دەنگدەران بەو تۆمارەی کە ئێستاکە هەیە پێم وایە ئەنجامێکی دیموکراسی نابێ. لە سەرجەم ئەو هەڵبژاردنانەی کە لە چەند ساڵی ڕابردوو لە عێراق و هەرێمی کوردستاندا ئەنجام دراوە هەندێک لە لایەنە سیاسییەکان ڕەخنەیان لە تۆماری دەنگدەران گرتووە کە تۆمارێکی پاک نییە و ناوی دووبارە و ناوی مردووی بە ڕێژەیەکی زۆر تێدایە. کۆمسیۆنیش بەشێک لە هۆکارەکەی خستە ئەستۆی هاوڵاتیان و لایەنە پەیوەندیدارەکان کە هاوکاریان ناکەن بۆ پاککردنەوەی تۆماری دەنگدەران. پێویستییەکی زۆر هەیە بۆی کە تۆماری دەنگدەران پاک بکرێتەوە، ئەگەر ئەو هەنگاوە نەنرێ هەر هەڵبژاردنێک لە هەرێمی کوردستانا بکرێ ئەوە نەتائیجی حەقیقی نادا بەدەستەوە، ئەو نەتیجەیە دەدا بەدەستەوە کە لایەنێک یان یانی بەدڵیەتی. کۆمسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسیی هەرێمی کوردستان نزیکەی ساڵێکە پێکهێنراوە، بەڵام تا ئێستا پێکهێنانی کۆمسیۆنەکە تەواو نەبووە و لە ماوەی ڕابردووشدا نەیتوانی هەڵبژاردنی سەرۆکی هەرێم ئەنجام بدات. پەرلەمانتارێکی پارتیش دەڵێت، بەر لە هەڵبژاردن دەبێت هەر گومانێک لەسەر تۆماری دەنگدەران هەیە بڕەوێنرێتەوە. داوا لە سەرۆکایەتی پەرلەمان ئەکەم کەوا لیژنەیەک دابنێتن بۆ ئەوەی ئەو تۆمارانە دەست بە پاککردنەوەیان بکاتن گە گوایە شتی وا لە تۆماری دەنگدەراندا پێشتر هەبووە. کە پەرلەمان ئیشی خۆی کرد ئەوجا ئەو کات توانی حوکم لەسەر ڕابردووش بدەین داخۆ ئایا لە ڕابردوو هەبووە یان نا. لە ڕابردوودا هەڵبژاردنەکانی هەرێم لەلایەن کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عێراقەوە سەرپەرشتی کراوە، بەڵام لە ئێستادا ئەگەر هەڵبژاردنی پێشوەختە ئەنجام بدرێت لەلایەن کۆمسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێمەوە سەرپەرشتی دەکرێت، ئەندامێکی ئەنجوومەنی کۆمسیارانیش دەڵێت، تا ئێستا تۆماری دەنگدەرانی هەرێم لە ناوی دووبارە و ناوی مردووەکان پاک نەکراوەتەوە. تا ئێستا کۆمیسیۆنی کوردستان هیچ تۆمارێکی لەبەردەستدا نییە و تاکە بژاردەمان بۆ ئەم قۆناغە بریتییە لە تۆماری دەنگدەرانی کۆمیسیۆنی بەغداد کە ڕەخنە و گازندەی زۆری لەسەرە. سەبارەت بە مردووەکان ئەوە کەوێتە سەر وەزارەتی تەندروستی، هەر کاتێ وەزارەتی تەندروستی توانی بەو پێیەی کە کۆمیسیۆن داوای ئەکات داتای هەموو ئەو مردووانەمان بداتێ، گرەنتی ئەوە دەین کە هەموو ئەو ناوانە ئەسڕێتەوە. هەرچەندە هەڵبژاردنی پێشوەختە وەک چارەسەرێک بۆ پرسی سەرۆکایەتیی هەرێم خراوەتەڕوو، بەڵام تا ئێستا لایەنەکان لە کۆبوونەوەکانیان بەردەوامن و ئەنجامی کۆبوونەوەکانی داهاتوو وەڵامی ئەو پرسیارە دەداتەوە کە هەڵبژاردنی پێشوەختە دەکرێت یاخود نا. هێشتا تۆماری دەنگدەران پڕە لە ناوی ئەم هاوڵاتیانەی کە لە ژیاندا نەماون و حیزبەکانیش باس لە هەڵبژاردنی پێشوەختە ئەکەن. ئاخۆ لە ئەگەری ئەنجامدانی ئەو هەڵبژاردنەدا هەرێم ڕووبەڕووی قەیرانێکی تر نابێتەوە بەو هۆیەی حیزبەکان بە ئەنجامی هەڵبژاردنەکە قایل نەبن بەهۆی ئەنجامدانی ساختەکاریەوە؟ هاوکار یاسین، ئێن ئاڕ تی، سلێمانی.